هەوڵدانە بۆ دەستگیرکردنی کەسێکی لادەر لە یاسا هێزانیەکان لە ڕێگەی تیمێکی مەشەقپێکراوی لیوایەکی پاراستنی سلێمانی کە بڕوانامەی دەرچوونیان لەوەها ئۆپراسیۆنێک بۆ دەستگیرکردنی تۆمەتباران پێدراوە ئەم نمایشیان ئەنجامدا لە پاڵ دیمەنی بەڕێوەچوونی پرۆسەکە بەشێک لە لێپرساوانی هێزەکانی ئاسایشی ناوخۆی هەرێم ئامادەییان هەبوو هێزەکانی ناوخۆ بەرەو پێش بەرین بۆی کە گۆشتیان کەین بە ئەنجامدانی مهمەی باش لە فرۆکەخانە لە دەستگیرکردنی خەڵکی تاوانبار ئەوەی خۆتان بینیتان عەرز کرا هەر ئەوەی هێزەکانی ئاسایشی ناوخۆ برەو پێدەین بە سوپاسەوە بۆ فەرماندەی لیوای هێزەکانی پاراستنی پارێزگای سلێمانی بەڕێز لیوا ڕوکن عومەر ئەو سەرپەرشتی کردبوو و هەوڵدەین هەموو شوێنەکانی تر بەم ڕێزکەیا بڕۆن بۆ هێزەکانی ناوخۆ بتوانن ئەزموونی باشیان هەبێ لە هەموو حاڵەتێکی تاوانکاریە بتوانن تاوانبارەکان دەستگیر بکەن و سەرکەوتوو بوون تیمی فڕۆکەوانی سلێمانی و هێزامنیەکان دڵنیایی دەدەنە خەڵکی کە نوێترین تەکنیک بەکار دەهێنرێت بۆ ئۆقرەی یاسا و سەلامەتی جیانی هاوڵاتیان ئێمە هەوڵماندا لەگەڵ برایانی تیمی فڕۆکەوانی کە بتوانین هەندێک لە ئەفسەر و کارمەندەکانمان چەند خولێک ببینن بۆ ئەوەی لە ناو شارە لە هەر حاڵەتێکی زەروریە کە پێویست بوو هێزەکەمان بتوانێت ئەو ئەمەلیانەی کە پێویستە جێبەجێ بکات و ئەو کەسانەی کە ئەکەونە حاڵەتی نەخوازراوەوە ڕزگاریان بکات کاتی دابەشکردنی بڕوانامەی کۆتایی هێنانە بە خولی تیمی فڕۆکەوانی ئەفسەر و پێشمەرگەکانی لیوایەکی پاراستنی سلێمانی کە توانیان بە سەرکەوتووی ببنە کەسێکی شارەزا لە ئەنجامدانی ئەو ئۆپراسیۆنانەی لە ئاسمان و زەوی جێبەجێ دەکرێن هەر لە درێژەی مەراسیمەکەدا تیمی فڕۆکەوانی سلێمانی بڕوانامە و خەڵاتی ڕێزلێنانیان پێبەخشرا کە بە لێهاتوویان بوونەتە هاوکارێکی باشی هێزە ئەمنیەکان داسیار محەممەد گەلی کوردستان سلێمانی